ئێمەیژن لەڕووی یاساوە نیوەی کۆمەڵی لەڕووی دینەوە بەهەشت دەژێر پێداییکەن کە لە شێوەی سەرلێکوتەیەك دەست دەکەیت بە نەرمکردن دایک پێی شەرمە بڵێ ئەو مرۆڤەی بۆ بەردەوامبوونی ژیان لە هەناو داهەڵمزتووە کچە کە دینە دنیاوە زۆر بە شەر و هەست و خۆتمان لەگەڵدا دەکرێت و زۆر جیاوازیمان هەیە لەگەڵ براکانمان جێگەی نوستنی براکانمان نەرم و گەرمە لەسەر خوان بەشی براکانمان جیاوازترا نەرمتر و گەرمتر و پڕچێشترا لە مەجلیسا جێگەی برا سەروی ژوورە جێگەی ژنان دانینی ژوور تا بۆ خزمەت ئامادەبین لە نان لە چا لە ئاو لە هەر پێویستیەک هەیە بەڵام زوو زوو جۆمان لەم وشانە دەبێت خۆشە تا خۆشە پێ مەکەنە بەشداری قسەی پیاوان مەکە بەڵام دەبێت کابانێکی باش بێت لە ژووری نوستندا ڕازاوە بێت وەک ئەکتەرێکی شارەزا هەڵسوکەوت لەگەڵ پیاواندا بکەین کە پیربوون داق و باب و خەس و خەزوور خزمەتیان بۆ ئەم کارە جێگەی شەرم و ڕسوایی ٢٥ نۆڤێمبەر لە چیۆ سەرچاوەی گرتووە بەهۆی شۆڕشی ژنان و پیاوانی ئازادیخوازی یەکسانی لە بەرامبەر سەرمایەداری و زوڵم و ستەمی بەرچاو لە ژنان بەهۆی ژنبوونیانەوە هاتۆتە ئاران پێش ٥٨ ساڵ بەر لە ئێستا سێ خوشک بە ناوی خوشکانی میرابن دەخرێنە زیندانەوە لەلایەن هێزە سەرکوتکەرەکەی کۆماری دۆمینیکانەوە لە ژێر ئەشکەنجە و ئازادا شەهید دەکرێن تاوانی ئەم سێ خوشکە تەنها داوای ئازادی و یەکسانی بووە لە چالاکیەکانی ئازادی خوازان لە دژی حکومەتی زاڵ بەسەر دۆمینیکاندا بەشدار بوون پاش ٢١ ساڵ لە ڕوودانی ئەم کارە نامرۆڤانەیە حکومەتی دیکتاتۆری دۆمینیکان لە ساڵی ١٩٨١ لە کۆنفرانسێکدا کە لە شاری بۆگۆتا پایتەختی وڵاتی کۆڵۆمبیا بەڕێوەچوو داکۆچی کارانی مافی ژنان پێشنیاری ٢٥ نۆڤێمبەریان کرد کە بکرێت بە ڕۆژی بەرەنگاربوونەوە و توموتوژی دژی ژنان دوای ٢٨ ساڵ تێپەبوون بەسەر کۆنفرانسی بۆگۆتای کۆڵۆمبیادا ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بڕیاریدا ٢٥ نۆڤێمبەر بە مەبەستی ڕێگرتن لە خەباتی ئازادی خوازان و یەکسانی خوازانی ژن و لایەنگرانی مافی یەکسان ژن و پیاو هەروەها دەستگرتن لە خوشکانی میرابل ئەم ڕۆژە کرا بە ڕۆژی تۆمەتیژی دژی ژنان شیرین کار